Mkaċċa tam bax, minna għom jiran ħamar raħim, mella zan kuj politekni fi Slimani. Lem video fer kare da basi idrus kirtni Google Classroom akin, ka xizmet guzarija ka, ba kare henre l-newan fer xoazu ma mustada, bo kare asani kirtni għallu korri dokumenta kan l-newan janta. Lem video da ema basi idrus kirtni Google Classroom akin, u baxan basi awa akin ka ċon xankar ġujni klasa ka ebe, u baxan basi awa akin ka شون ما مصام ماتريالا كان يخوي شركة بو خندكارة كان لرقي جوجل كلاس روم سرتا بيست اما بيشتر اكاونتي في جوجل مان هابت شبو خفير خواست شبو ما مصام باشان داخلي اكاونتا كبين باش أوي داخلي أكاونت أكوين ليرا جوجل أبليكيشن كمان هي لباش يخواروي جوجل أبليكيشن كانا ليش الأبليكيشن كانا جوجل كلاس روم معني يعني كلاس روم مش ها كلاس روم أكينا ليرا أو كلاس أنا ما بشان هي كبيش تدرس من كردوهم من ليرا دو كلاس مان هي شو كهر ما مستعجل تواني لشان كلاس إكزيات تدرس كا و لم زائد اتوانيد جويني كلاس في واتا كلاسك دروس كرابي او راديو تو داخلي بيوكو ستودنت واتواني كلاسيش تازا دروس كي كاركي يما اويكا كلاسيش تازا دروس كي كلاسا كمان ناو ني كمبيوتر نتورك سكشنو سبجكت روان بابتاني كهيلي را زیادتر بو کار آسانی کردو ناسینو و بش بش کردنی ایشکانا بیر دا کلاسا کت دروست اکین کماوی چی پی ایچت پاش اوی کلاسا کت دروست کرا سا کلاسا کمان حاضرا بلان بطالة و هيتش تيشي تدانيا ناوي كمبيوتر نتوركا چون خن كار جوين كينا نو ام كلاسا و ام لن بشي سر و بشك من هي بيو تري بيبل ليرا اتوانين بدو شواز student at كينا نو ام كلاسي كدروس ما كردوا يكي شان لوانا invite student كان ممكن بوي كا ام كوده ام بينيا ام کودا انیرین بو خندکارکان و خندکارکان داخلی اکاونتی گوگلی خواهن ابن کلاس روم اکنو لبشی زایده که که باس کرد جوینی کلاس که ابن که تو زیش که با پراکتیکی باس یکین و تا ام کودا کوپی یکین لای خومن و دانی یعن او تا لم بشه این بایتی ستودنت اکین لرگی ایمیلکان یعن و تا به پیشتر ایمیلکان یعن من هبت ام ایمیل من هیو که تست کاری هینین پاجوی که سرچ کرد بو ایمیل که ایمیل که دوزی و ایمیل که حاضره اینوایت کانی و تا استا ایما ستودنت کمان اینوایت کردو تا ناو او کلاس بو کمان لیرا ام اکاونت ساین اوت کین و چین داخلی اکاونتی ستودنت که ابین بو ایبزانین ای انفیدیشن اگی پیگشتو یان پیگشتو یان راست خود داخلی اکاونت که بین سیر کن دعوایت من بو هاتو که جوینی کلاسی کمپیوتر نتور بین که لن میران سعید و دروس کراو یا خود اگر چین و داخلی جیمیل بین ایمیل اک من بو هاتو ایمیل که الله میران سعید انوایتی کردوی انگیش چی کردوی بو اوی داخلی چی بیت داخلی کلاسیک کمپیوتر نتور بی اما لیره دا توانین راستو خود جوین بین و اگر ایمیلش من پی نگشت بی اگر کود کمان لابه بانمونه اصلا یعنی توانین جوین بین یعنی بانمون دیکلاینی اماکین بو اوی با کود که داخل بین لیره دا
ئەمە جوینی کلاسەکە بکەم، کۆدەکەم پێشتر لایە. جوینی کلاسەکە بکەم. ئێستا لە کلاسەکە جوین بووم. هەست شتێک مامۆستاکە شێری کا لای خۆی من ئەتوانم بیبینم و ئیستفادەی لێ بکەم. هەنگاوی داهاتوومان ئەوەیە پاش ئەوەی کە ئێستا ئەم ستودەنتە چۆنە ئەو کلاسەوە، هەنگاوی داهاتوومان ئەوەیە کە چۆن مامۆستاکە ماتریال بۆ خوێندکارەکە دابنێ و خوێندکارەکە ئیستفادەی لێ بکا و بیبینێ. لێرە ئەگەر ببینین سراوی یەک ستودەنتمان هەیە کە داخلیم کلاسە بووە، کلاسەکەمان کردەوە. بە چەند شێوازێکی جیاواز ئەتوانین دۆکۆمنت دانین. ئاسانترینیان لە کلاس وۆرکە لە کرییت. ئێمە چەند شتێکمان هەیەتوانین ئەسایمنتێکی تازە دانین، کویزێک دانین، کەشنە دانین. بەشێکمان هەیە پێڵێن مەتریال. ئەم بەشە تایبەت کراوە بۆ ئادکردنی مەتریالەکان. لێرە بۆ نمونە نووسین لێکچەر وانەی یەکەم توانین شەرحێکی بکەین کە وانەی یەکەم چییە و فایلەکە یا ئەتاچمێنتێک بۆ ئەم وانەیە دانەین. ئەکرێ لینکێکی یوتیوب بێ، ئەکرێ لینکێ بێ مەسەلەن لە گۆگڵ درایڤ بێ، لە هەر شوێنێکی کابەیانە کرێ ڕاستەوخۆ فایلەکە لە کۆمپیوتەرەکەمانەوە براوز بکەین و ئەپلۆدی بکەینە کلاسڕوومەکەمانەوە. بۆ نمونە چاپتەری 1 ئا دەکەین، دوای واڵێن ئاپلۆد. پاش ئەوەی کە ئەپلۆد بوو لێرە ئەتوانین پۆستی بکەین. پاش ئەوەی کە پۆست بوو بە ئیمێڵێکی نۆتیفیکیشن ئەگا بە خوێندکارەکە کە لەو کلاسە ئەو مەتریاڵە ئەو مادەیە دانراوە. سەگە تەماشاکەین مەتریاڵەکە لێرە وەکو لێکچەری 1 دانرا و ڕاستەوخۆ ئیمێڵ ئەگاتە خوێندکارەکە کە مەتریاڵەکەی بۆ نێرراوە. لەر سەیری ئەکاونتی خوێندکارەکە بکەین ئێستا، یاخۆ سەیری گۆگڵ کلاسڕوومی خوێندکارەکە بکەین. میران ساحید پۆستێکی کردووە، یان بڵێین مەتریاڵێکی داناوە بە ناوی لێکچەری 1ەوە. گەر سەیر بکەین ئەتوانین لێرە کۆمێنتس بنووسین لەسەر مادەکە، یاخود دەتوانین فایلەکە ڕاستەوخۆ بکەینەوە کە فایلەکەمان کردەوە. بە ئاسانی ئەتوانین داونلۆدی بکەینە ناو کۆمپیوتەرەکەی خۆمانەوە کە هەر فایلێکی تر بۆ نمونە دوێنێ لەسەر دێسکتۆپ خزنەکەین و لە کلاسەکەشمانە ئەمێنێتەوە. واتە هیچ کێشێکمان نییە گەر داونلۆدیشی نەکەین و فایلەکان حازرن بۆ وی کەچی بکەین ڕاستەوخۆ بەکاریان بێنین. بێگومان گۆگڵ کلاسڕووم چەند خزمەتگوزاریەکی زۆر زیاتری هەیە لەوەی کە باسمان کرد و لە ڤیدیۆکانی داهاتوو تا باسی و خزمەتگوزاریانەی تریش دەکەین. بە هیوام سوتان لێبینی بێ. کاتێکی خۆش.